الله أكبر الله أكبر. پەیوەند فایەق عەزیز مناڵێکی تەمەن 13 ساڵانە، دانیشتووی ناحیەی هەریری سەر بە قەزای شەقڵاوەیە و پێنج جوزئی قورئانی لەبەر کردووە، بەو تەمەنە بچووکەیەوە بە دەنگە ناوازەکەی کاری پێشنوێژی لە مزگەوت بۆ موسڵمانان ئەنجام دەدات و سەرنجی هەمووانی بۆ لای خۆی ڕاکێشاوە. وإنک لعلی خلق عظیم فستبصر ویبصرون بأیکم المفتون اللە اکبر. بسم اللە الرحمن الرحیم من ناوم پەیوەند فایەق عەزیزە دانیشتوو ناحیەی هەریرم تەمەن 13 ساڵە پۆلی هەشتی ناوەندیم من لە تەمەنی چوار ساڵیەوە هاتوچۆی مزگەوتم کردووە و الحمدللە تاکو ئێستاش ئەم ڕێ ڕاستەم بەرنەداوە هەروەها من سەرەتا لەلایەن مامۆستایەکانی مزگەوتەوە مامۆستا بژۆ مامۆستا کەمال دەستم کردووە بە قورئان خوێندن الحمدللە تاکو ئێستاش بەردەوامم. هەروەها ماوەی ساڵێکە پێشنوێژ دەکەم بەڵام ئەم تەراویحە 15 ڕەمەزان دەستم کردووە بە تەراویح لە مزگەوتی ئەبوبەکری سدیق هەروەها الحمدللە لە چەندان شوێنی تریشم تەراویح کردووە لە مزگەوتەکان بەڵام بە بەردەوامی لە مزگەوتی ئەبوبەکری سدیقم ئەنجام داوە تەراویحەکە. پەیوەند لە تەمەنی چوار ساڵیەوە هاتوچۆی مزگەوتی کردووە و مامۆستاکەی هۆکاری سەرکەوتنی بۆ پاڵپشتی دایک و باوکی و پشوو درێژی و بەردەوامبوونی پەیوەند لە قورئان خوێندن و هاتنی بۆ مزگەوت و هەروەها ڕەخساندنی دەرفەتی پێشنوێژی و گرنگی پێدانی لەلایەن مامۆستای مزگەوت دەگەڕێنێتەوە. تەبعەن کاک پەیوەند ئەوەی وای لێکرد کەوا بەم ڕۆژە بگەتن هاندانی ماڵەوەی بوو زیاتر دایک و بابی هانیان دا کەوا بێتە مزگەوت تەمەنی هەر چوار ساڵی بوو کەوا بابی لەگەر خۆی دەیهینا مزگەوتە هینا لای ئێمە داینا کە دەرسی قورئانی پێ برێین و زۆر پشوو درێژیشە لەسەر خوێندنی دەرسەکانی. قوتابیمان هەبووە هەفتەیەک هاتیە بەردەوام نەبوو هەبوو مانگێک هاتووە وازی لێ هێنا بەڵام کاک پەیوەند هەر لە تەمەنی چوار ساڵیەوە تاکو ئێستاکە بەردەوامە. مزگەوت شوێنی پەروەردە و پێگەیاندنی نەوەیەکی تەندروستە، بۆیە پێویستە بایەخ بە مناڵان بدرێت و لە مزگەوت نەتۆرێنرێن و هەڵسوکەوتێکی جوانیان لەگەڵ بکرێت کە دەچنە مزگەوت، لە جیاتی دەرکردن و قسەپێوتنیان پێویستە هەڵەکانیان بۆ ڕاست بکرێنەوە. چینی یەکەمیان سەرەتایە منداڵەکانن، ئەبێ ئەوانە پێشوازیان لێ بکرێ و بە شێوازێکی جوان هەلسوکەوتیان لەگەر بکرێ، فێرە پەروەردەی جوان بکرێن، خۆیان لێ توڕە نەکرێ و دەرنەکرێن. لەبەرئەوەی ئەگەر لە مزگەوت دوور خرانەوە و دەرکران و خۆیان لێ توڕە کرا، شوێنی تر هەیە و خەلکی تر هەیە پێشوازیان لێ ئەکە و لۆ کاری خراپتر و ناشیاو بەکاریان لۆ کاری خراپ و ناشیاو بەکاریان دێن. ختم اللە علی قلوبهم وعلی سمعهم وعلی ابصارهم غشاوە ولهم عذاب عظیم. مناڵان پەڕەی سپی خاوێنن، چیان لەسەر بنووسین لەسەرمان ماڵن، بۆیە گرنگە پەروەردەیان پەروەردەیەکی قورئانی بێت. بۆ ئەوەی داهاتوویەکی گەش و ڕوونیان هەبێت و کۆمەڵگا لە دەستیان بحەسێتەوە. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی هەریر.